قاتلی پشیلەیەک لە هەولێر دادگایی ئەکرێ 2006 کابرایەک لە گوندێکی هەولێر پشیلەیەکی کوشتووە لەسەرەوەی قەلوقاز و کۆتری خواردووە ئێستا لە دادگاش کاتی لێکراوە لانی کەمە بێ ملیۆنی دینار سزا بدە پشیلەکە کێوی بووە کاراکاڵی ناوە دەگمەن و تایبەتە لە جیهانە ناوبانگی هەیە لە کوردستانیش لە شوێنە دارستان و شیعەکانی زاگرۆز هەیە پشیلە کوشت عەلی شێروانە کیاڵگەی هەیە لە گوندەکەی خۆیان نزیک هەورێ ئەڵێ چەند جارێکی تریش فێر بوو هاتبوو قەلوقازی نەهێشتون هەمووی خوارد عەفومان کرد وتمان قەینە جاری سێهەم پشیلەکە بەسەر سێ تەلبە ناخۆی گەیاند بوویە کیاڵگەکە ئەڵێ سەعات دوی شەو لە خەو هەستام خەبەرم بوویەوە سەیرەکەم سواری پشتی قازەکە بووە قازێکمان هەبوو لە بنەوە خەریکیەتی بەتەما بوو ملیاڵ کێشێ ئەم منیش ڕاست لە پشتی قازەکەەوە لێمدا بەسەریەوە کوشتم زۆریش پەشیمان بوو پشیلە کوژ ئەڵێ کاکا 32 کۆتری خواردم بە یەک شەو ملی 19 لە شیشی هەڵکێشا هەموویانی لولدا قاز و مریشکی نەهێشت پشیلەکە دیارە زۆرخۆریش بووە دوای ئەوە بە کوژراوی ڤیدۆیان بڵاو کردووەتەوە ژینگە پارێز لێی بە جواب هاتن پێیانزانی ئێستا دادگایان لەم پیاوە گرتووە ئەڵێن ئەمە لە یەکێ لە زۆر دەگمەنە تایبەتەکانە ئەم پشیلەیە ئاوا لێداوە کوشتووتە ساڵی 2006 لە یەکێک لە گوندەکانی دەوروبەری هەولێر پشیلەیەکی دارستان کە دواتر دەردەکەوێت جۆری کاراکاڵ بەم سیاجەوە سێ سیاج دەبڕێت و دێتە ئەم کێڵگە پەلەوەریەوە و پەلاماری کۆمەڵێک مریشک و قەل و کۆتر دەدات و خاوەنەکەی کە نیوە شەو دەبێت دەڵێت کە لە دوای دووسێ جار کە لێی گەڕاوم ئەو جارەیان کە درەنگانی شەو بووە لێم داوە و کشتوومە ساڵی 2009 لە پۆستێکی فەیسبووک وێنەی ئەو پشیلە کوژراوە بڵاو دەبێتەوە ساڵی 2022 فەرمانگەی پاراستن و چاکردنەوەی ژینگا دوای ئەوەی کە پۆستەکە نوێ دەبێتەوە لە ساڵی 2009 تا 2022 بە دواچوون یاسایی بۆ بابەتەکە دەکەن پشیلەی جۆری کاراکاڵ یەکێک لە دەگمەنترین پشیلەکانی دارستانە لە جیهاندا لە دەشتی هەولێر هەیە و جۆری کێویەکەشی لە زنجیرە چیاکانی زاگرۆس کە کوردستان بە گشتی دەگرێتەوە دەردەکەوێت عەلی لە کێڵگەکەی خۆی چەند جۆر پەلەوەری هەن باسی ئەو شەوەی بۆ کردم کە پشیلەکەی کوشتووە چەند جارت کە هاتووە وە حەفوومان کردیە وە کۆتری خواردی مە مریشتی خواردیە قازی خواردیە کە جاری سێم کە هاتیتەوە من لەسەر پشتی قاز لێم داوە کە لێم داوە ئەو زە تەمەشام کردیە کە ئەو پشیلەیە زۆرش پەشیمانبوون کە لێم دەبەست شتەکە هات و ڕۆی ئەوە 2006 بوو 2006 بوو بزەبت 2006 بوو هاتیە وە سێ سیازمانەیە ڕۆژ بوو شەو بوو دوو شەو بوو دوو شەو بوو کە هات لێرکوانە بزەبت لەسەر دوار ئاوا بوو لەسەر پشتی قازم دیت تقریبا نزیک 30 قسور کۆتری بردمەوە بێ لە قاز و کەروێشک و عەلە شیش و کە ئێستا قەفەزش کەشمان هەیە لێرکان لەو دیوی بە یەک شەو تەقریبەن 18 عەلە شیش 19 عەلە شیشی بردووە بە پێی ڕێنمایی ساڵی 2015 لە بڕگەی یەکەمی یاسای ژمارە 8 ژینگە لە ساڵی 2008 لە هەرێمی کوردستان کە تایبەتە بە پاراستنی ئاژەڵ و باڵندە کێویەکان فەرمانگەی ژینگەی هەولێر سکاڵای یاساییان لەسەر ئەو کەیسە تۆمار کردووە سزاکەی ئەگە ئەو تاوانبارە با بڵین ئەگە ئامادە بێ ئەو سزای پێبژانە کە 1 میلیۆن دینارە بیداتن ئێمە لێرە کێسەکە یەکلا دەکەینەوە بەڵام ئەگە داواکاری هەیە کە ئەوە دەڵێ 2006 من ئەو کارم ئەنجام داوە لەلایە چوش باس کراوە کە 2009 فەمە ئەو بابەتە ئەگە لەسەر داواکاریوی بەرزی دەکەینەوە بۆ دەستەی ژینگە بۆ ئەوی سەرۆک دەستە بتوانی ئەو کێسە یەکلاکاتەوە لای خۆیانەوە سزای ڕاوکردن و کوشتنی ئاژەڵ و باڵندە کێویەکان لە هەرێمی کوردستان لە 100,000 دینارەوەیە بۆ 10 میلیۆن دینار لە دوو ساڵی ڕابردوو تەنیا لە سنووری پارێزگای هەولێر زیاتر لە 10 کەس لەسەر کوشتنی ئاژەڵ و باڵندە کێویەکان یان ڕاوکردنی نایاسایی سزا دراون هادی سەلیمی ڕووداو هەولێر